داواکارییەکمان هەیە بۆ سەرۆکایەتی حکومەتی هەرێم، جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بابەت ئاگادارکردنەوە. وەک لای بەڕێزتان ئاشکرایە ماوەی زیاتر لە پێنج ساڵە پرۆژەی ئاوی هەڵەبجە سیروان سەیسادق وەگەڕ خراوە و خزمەت دەکات. تا ئێستا بە بەردەوامی ڕۆژانە 50 هەزار مەتر سێجا ئاوی شیاو بۆ خواردنەوە دابین دەکات بە هەوڵ و ماندووبوونێکی زۆری کارمەندە دڵسۆز و ماندوو ماندوونەناسەکانی پرۆژە بێ گوێدانە ڕۆژانی پشوو و قەدەغەی هاتوچۆ و مەترسییەکانی پەتای کرۆنا 24 کاژمێر کار دەکەین. وەک ڕوونە لای بەڕێزتان لە کۆی 54 کارمەندی پرۆژە 42 کارمەندمان بە شێوەی کرێی ڕۆژانە و دڵسۆزانە ئەرکەکانمان ڕادەپەڕێنین و تەنها دوانزە کارمەندمان هەمیشەین وەک هەمیشەیی لێرە کار دەکەن. بۆ ئاگاداری بەڕێزتان چەندین جار لە ڕێگەی بەڕێوەبەرایەتی ئاوی هەڵەبجە و پارێزگای هەڵەبجەوە داواکاریمان ئاراستەی بەڕێزتان کردووە و بە مەبەستی دامەزراندن، بەڵام هەر جارەی بە بیانوویەک داواکەمان جێبەجێ نەکراوە. بۆیە داواکارین هاوشێوەی کارمەندانی پرۆژەی ئاوی دووکان سلێمانی دابمەزرێن، پێشتر کارمەندی ڕۆژانە بوون وەک ئێمە. و لە ئێستادا نووسراومان بە ژمارە 56 57 لە بەرواری 16 ی شەشی 2021 لە دیوانی ئەنجومەنی وەزیرانە و تا ئێستا هیچ وەڵامێکی فەرمیمان وەرنەگرتووە. بۆیە لە بەرواری ئەمڕۆوە مۆڵەتی هەفتەیەک دەدەین بە لایەنی پەیوەندیدار کە بێن بەدەم داواکەمانەوە، لە ئەگەری بەدەمەوە نەهاتنمان هەڵوێست وەردەگرین. هەڵوێستەکەتان چییە؟ هەڵوێستەکەمان هەموو ئەگەرێک کراوەیە بە مانگرتن بێ ڕاگرتنی پرۆژە بێ هەموو ئەگەرێک کراوەیە و هیوادارین نەگاتە ئەو ئەوەی هەڵوێست وەرگرین.